مامۆستایانی ناڕازی لە پارێزگەی سلێمانی و قەزای چەمچەمال و ئیداریی گەرمیان گرتبوونەوە و ڕایانگەیان بەردەوامە بن لە بایکۆت هەتا تەواوی داواکاریەکانیان جێبەجێکرێ. لە چوارچێوەی ناڕەزایەتیەکان دژی پێنەدانی موچە و پاشەکەوتی موچەکانیان ئەمڕۆ مامۆستایانی ناڕازی لەبەردەم بە ڕێبەرێتی پەروەردەی ڕۆژاوای سلێمانی گرتبوونەوە و ڕایانگەیان تا سیستەمی پاشەکەوتی موچە لانەبرێ و موچە دوابکەوێ ناچنەوە هۆڵەکانی خوێندن. ئەوکات لە بەردەم بە ڕێبەرێتی پەروەردەی چەمچەمال مامۆستایانی ناڕازی قەزاکە گرتبوونەوە و جەختیان لەوە کردەوە سوورن لەسەر داواکاریەکانیان کە خۆی لە لابردنی سیستەمی پاشەکەوتی موچە و پێدانی موچە لە کاتی خۆی دەبینێتەوە. مامۆستایانی سنووری ئیداری گەرمیانیش لە بەردەم بە ڕێبەرێتی پەروەردەی کەلار گرتبوونەوە و ڕایانگەیان بەردەوامە بن لە بایکۆت و چوونەوە بۆ هۆڵەکانی خوێندن ڕەتەکەنەوە. ئێمە ئەوک وەزیری پەروەردە داوا لە ئێمە کە بایکۆت بشکێن. ئێمەش داوا لە سەرۆکی حکومەتەکەین کە ئەنجومەنی شورا و ڕیاری داوە ئەو پاشەکەوتی موچەی کە کردوی نایاساییە بە ئەوش پابەن بێ بۆ بڕیارە. ئەو کات ئێمەش پابەن دەبین بە بڕیارەکەی وەزیری پەروەردەوە کە داوامان لێکا بایکۆت بشکێنین. داوا لە مامۆستایانەکە بایکۆت بشکێنن بەبێ ئەوەی هۆکاری ئەو بایکۆتە جێبەجێ بکایە. یعنی بایکۆت بۆچی کراوە؟ مامۆستایان بەبێ دەستکەوت ناچنە هۆڵەکانی وانەوتنەوە. ئەگەر ئەوان ئانەوێت تەنها ئێمە ساڵ بەڕێکەین، ئەوە بریتی نیە لە ساڵ بەڕێکردن، بریتە لە پرۆسەی بەنەخوێندەوارکردنی کۆمەلگای کوردی. ئێمە ئەمڕۆ ئێرەوە لە پێرچاوی بەڕێستان، بەڕێستان و سەرجەم خەڵکی کوردستان ئەو سندوقە لە گۆر دەنێن بۆ ئەوەی چیتر لە هیچ جێگایەک و لەناو هیچ جیهگۆشێک سندوق کۆمەک بەڕوماندا نەدەنەوە.